کتێبی شعری دەنگی بەفری ژێرپێت لە تۆمارکردنی سەفین خەراجانی، خوێندنەوەی محەممەد هەڵۆیی و خات و سەردەشت فاتیح. کتێبی شعری بەفری ژێرپێت، محەممەد هەڵۆیی، چاپی یەکەم، سلێمانی 2018. لە چاوە جوانەکانتەوە دوورگەکانی بەهەشت و ڕووباری شیر و شەرابە بینم. محەممەد هەڵۆیی. ناوی کتێب بەفری ژێرپێت، بابەت شعر، نووسەر محەممەد هەڵۆیی، تایپ محەممەد هەڵۆیی، دیزاین کیکۆ دیزاین، تیراژ 1000 دانە، چاپخانە تەژنا، چاپی یەکەم. لە بەڕێوەبەرێتی گشتی کتێبخانە گشتیەکان ژمارەی سپاردنی 1468 ساڵی 2018 پێدراوە. ئەم بەرهەمە پێشکەشە بە دایک و باوکی بەڕێزم، براو خوشکەکانم، هاوسەر و مناڵەکانیان، هاوسەرەکەم قەڵەمە تاکەکەی شعرم، دوو کوڕە نازدارەکەم، خزم و کەسوکاری بەڕێزم، هاوڕێکانم لە هەرجەیەک بن، شعر دۆستانی ئازیز، سەرجەم هاوسەرانی سەرزەوی و بە شێوەیەکی دەنگی پێشکەشە بە سەرجەم نابینەیانی کوردستان. بەبێ ڕەزامەندی شاعیر هیچ کەسێک لە هەر شوێنێک بێت مافی وەرگێڕان و کۆپیکردن و چاپکردنەوە و بڵاوکردنەوەی نییە لەسەر پەڕە بێت یان ئەنتەرنێت. بەبێ ڕەزامەندی شاعیر هیچ کەسێ مافی ئەوەی نییە بیکات بە سیدی یان شعرەکان بکات بە گۆرانی. لە کتێبی بەفری ژێرپێتدا محەممەد هەڵۆیی دەڵێت کە زۆرت لێ ناکات شاعیر بیت، بۆ بەرامبەرەکەت شعر بنووسی، چونکە شاعیربوون بەهرەیە، خوددا بە هەموو کەسی نەداوە، بەڵام ئەتوانی قسەی خۆش بۆ بەرامبەرەکەت بکەیت و گۆرانی بۆ بڵێیت و شعری شاعیرانی بۆ بخوێنیتەوە. ئاگادار بە ئەوەی لە دەمی تۆ دێتە دەرەوە بۆ بەرامبەرەکەت بۆ تۆ ئەشمار دەکرێ، هەرچەندە لە بنەڕەتدا هی تۆش نەبێ. محەممەد هەڵۆیی، 11 2018. چوارینەکان. شەرم مەکە من ئەزانم عاشقی مناڵی و یاریت، بە سووریا بەنەی ڕووشێنی لە ئاوێنەی دڵما دیاریت، لە حەشاماتێکدا منەت ناسمەوە لێمون نابیت، چونکە لە کەس ناچیت ئەزیزم زۆر جوان دیاریت. لە ئاوێنەی دڵی مندا خۆ جوانەکەی، گرنگ نییە خەڵکی چۆنی ئەکەن باست، شکوری خوا ئەکەیت کە من و تۆ هاوسەرین، منیش بەڵێنە دەمیتر شعر بکەم بە پێناست. وایدا منێک کە من تۆم لەبیر چۆتەوە، ئەم بیانوت بۆ بەهانە قۆستۆتەوە، خامەکانم ئەسووتێنم باست نەکەن، کە تۆ دڵمت بۆ ماڵی خۆت بردۆتەوە. ئاگادار بە کچێ بووی بە هەوێنی شعرێکم، بۆ لەمە دووە دیلی ناو دەستی سەحرێکم، چ سەحرێک وەک عەشق بە موریدە لە دنیادا، لە خوددا داوای ئارامی و لە تۆش چاوەڕێی مێهرێکم. عاشق وەک عاشقی ئەمڕۆ بێ گوڵدانی گوڵی بشکێنن، بەسەچی تر خۆتان شێت مەکەن بە بادا، ژیرانە هاوسەرێک دیاری بکەن بە وەفا بن لەگەڵیدا، ئەوە عاشقا چاکتر لە عاشقی سەرجادا. ئەم شاری من سلیمانی هەر جوان ئەبێ، من دڵنیام هەرگیز نابێت بە کەلاوە، چونکە کچێک پێی ناوە بە شۆستەکانیە، شازادەیەک کە هاوسەرمە تێژیەوە. باکەم نییە ئازیزەکەم، خوێنی دڵم هەزاران جار بۆ تۆ کەم بە هۆنراوە، منەت ناکەم کە شعرێکت بۆ ئەنووسم، تۆ ناز بکە ئەم شعرانت بۆ نووسراوە. دەستەکانت ئارەقیان کرد لە ناو دەستما، تۆ نازانی چەندە جوانی لە هەڵبەستما، کە خۆت بینی لە ئاوێنی شعرێکمدا
بۆ بێگردی خۆت بگەڕێ لە مەبەستنا. تەنیا ساتێ لە دوای ئەوەی جێت ئەهێڵم بیرت ئەەکەم، لەبەر ئەوەی خۆشم ئەوەی بێ تۆ ناژیم ئازیزەکەم. ئەو لاولاوەی هەموو ڕۆژێک بە باڵاما باڵاکە، ئەو گوڵەی بۆ سەلامەتیم هەموو ڕۆژێک نزاکە، کە بە شەرمەوە ئەشکێنم گوڵدانی ماچێکی نەرمی، ڕێگە دەگرێ و لێم ئەدا بۆ واسێنان تکاکە. من هەور نیم ببارێم و تۆز و خۆڵت لێکەمەوە، بەهاریش نیم گوڵم تەمەنی تۆ نوێکەمەوە. ئەزیزم پەڕەسێلکەی باڵشکاوی ژێربارانم، لە پێناوی تۆدا دامنا هێلانە و ئاو ئاسمانم. بەو ئاگرەی لە جوانی تاڵگیرساوە مەم سووتێنە، بەو لافاوە مەکر و نازە هەموو ڕۆژێک مەم خنکێنە. لە زمانی چاوتێ ناگەم بۆ زمانام دوێنی، لەمە زیاتر بەرگە ناگرم کوا دەست دڵم دەربێنە. من ئیتر بۆ لەمە و دووە ئەگەر بشمرم یادگاری جوانی ئەم شارە گەنجم، خۆم بە پادشای جیهان ئەزانم، چونکە ئەڵقەت وا لە پەنجەم. بیر دەکەم بەقەد ئاسمان، بەقەد نەسیمی دەمبەیان، بیرت ئەەکەم بەقەد جوانیت، بیرت ئەەکەم زیاتر لەوەی خۆ دەیزانیت. ئەزانی کەی نەخۆش ئەبم کاتێ ببیستم نەخۆشی، بەڵام ئێستا کە دڵخۆشم چونکە زانم دڵخۆشی. حەزم ئەکرد ئەمڕۆ هێندە درێژ بووایە تاو نەبێت، حەزم دەکرد لە ناوەڕاستی ئاسمانە خۆر بوەستێت، حەزم دەکرد کات بە جۆرێک بوەستایە ئەزیزەکەم، هەتا دنیا تاو دەبوو دەستم لە ناو دەستی تۆ بێت. تەنیایە و پێم خۆشە بە تەنیا میوانی بم، شاجوانەکەمە لە سلێمانی قوربانی بم، کە خەمبار بۆ وەسرین سڕی گریانی بم. خۆشە ئەو ناز بکە منیش دەستە و دامانی بم. بەڵێنەکەم ئەبەمە سەر ئەبم بە شورا بۆ باڵات، بۆ ناساندن و سەربەستیت ئەبم بە ڕەمز و بە ئاڵات، ئەتکەم بە ئەندامی جەست ئازاری شت بەهی خۆم، بۆ ڕووناکی ڕێگاکانت ئەتوێمەوە بە وێنەی مۆم. شۆرێکی جوان لەدایک بوو لە خەیاڵما دێت و دەچێ، وەکو مناڵیم نازانێ خۆشیەکانی خۆی دەربڕێت. تەنها ئەوەی کە دەیزانم دڵی خۆشە و یاری دەکا، بە ئەسپایی من ئەدوێنێ و پیرۆزبایی لە تۆ ئەکا. ڕووبارێکی تیژڕە و سەرە و خوارم، تافگەیەکم زۆر شێترم لە تافگە، لە خۆشەویستی ئەویشدا ئارامگەم و ئارامگەیەک ئارامترم لە ئارامگە. دەمێکە بێ هەواڵی لێم وە هەست مەکە بیرت ناکەم، تۆ گوڵی سووری بەهار بی من گرد و تۆزیم خاکەم. شعرەکانم هی تۆن و بۆ تۆن بسراون، بۆچی ئەڵەی هێندە جوانن بڕواناکەم. خوێنی دڵم کرد بە شعرێ لە بەرچاوتە، بڕوانەکەیت چ خاکێک بەسەر خۆماکەم. تۆ نەخۆش بوویت گوڵێ من لە گیانی خۆم بێزار بووم، تۆ نەخۆشی ماندووی کردی من وەڕس و بێقەرار بووم. خۆشمەوێ ئەزیزەکەم بەدووا تا دێم، گەر پڕ بێ لە خوێن شوێن پێکانم، لەسەر قاچەکانم زۆر بە ئازار ڕاوەستاوم، مێشتێنە پڕکە لە خۆشی پێکی ژیان. وجودم شعرێکی تۆیە، مەڵێ شعرم بۆ نانووسێ، کاتێ شعرت بۆ نانووسم چاوم کوێر بێ خوانەی نووسێ. چۆن دڵتەنکی هاوسەرەکەم کە تۆ ترپەی دڵی منیت، بۆ هەنگاونان هێزی ئەژنۆ و بۆ بینینیش چاوی منیت. لە دووری چاوەکانت هیچ شەرابێ مەستم ناکا، هیچ خەمێکیش وەک بێدەنگیت پەستم ناکا. هەرکەس وەکو من عاشق ببێ ئەزیزی دڵم،
ئەبێ هەتا مەحشەر بە دوای وجودی تۆدا ڕاکە. بەخێر بێ ئەزیزی دڵم، خوددا بمکا بە میوانت، خوێنی دڵم تنۆک تنۆک شەرابێ بێ بۆ لێوانت. وەک پەروانە من بسووتێم لە تەوافی نووری ڕوودا، لە چرکی چاوەڕوانی تا هەزار جار ببمە قوربانت. ئەچارمەوە تا کەس نەتبینێ، کەس نەتوانێ پێیت پێبەرێت، تا کەس نەتوانێ بەڕوانینێکی کەمێک لە جوانیەکەت بەرێ. تۆ ئیمامەی تەزبیحەکەی شەعری منیت، تۆ سەرەتا و کۆتاییەکی شەعری منیت، تۆ کچی ناو کتێب و حیکایەتەکانی وجود، دڵ نییە بە هەتا مردن تۆ جوانی ژیانی منیت. بۆ ترسی سەفەر بکەم لە ناوەختا جێت بهێڵم، کە تۆم ناسی لە بەرچاو تا باڵەکانی خۆمم شکاند. تۆم کرد بە زۆر شتی خۆم ئەزیزی لە یاد نەکراوم، لەبەر خاتری تۆ ئەزیزم زۆر ئازیزم لە خۆم تۆراند. لە پێناوی عاشقی تۆدا زەهر زۆر خۆشەنۆشی، سەرلووتکە پێدەشتە لەلام ئاگر فێنەکە و خۆشە پۆشی. شعرەکانم، نامەکانم، هەستەکانم، وتەکانم لە تۆ نەچن لە مانا و شێوە هەم خەیاڵدا، ئەیان خەمە سەرڕێی کاروانی نەمان و فەوتان، وەها فەوتانێک هەرگیز نێن بە خەیاڵدا. بۆ نازانی پێکەنینت مرد و زیندوو دەکاتەوە، بۆ نازانی بزەی لێوت خەفەت لەبیر ئەباتەوە، خۆزگە ئەکرا پێکەنین و خەندەکانت کۆکەمەوە، تا ڕێگر بم تاکە کەسێک خەم لە دڵیا کۆکاتەوە. ئەو گوڵانەی بۆم هێناوی لە لای خۆت بیان پارێزا، ئەو گوڵە جوانانەی کە نیشانی عیشق و ڕێزا، هەرگیز نەکەی گوڵم پەڕەکانیان هەڵوەرێنی، پاراستنی گوڵی عەشق هەستی کەسێکی بەڕێزە. تا نەمەگرە کە کردیان داوای سرکە، سرکەی دوولێوی جوانت شەرابە، بە ناوی سرکەوە هاتووە بۆ بینینت، چونکە ئەزانێ گەیشتن بە تۆ سەرابە. باش بزانە باخەکان ئێستا گوڵی جوان ئەگرن، هەموو چاوەڕوانی دەستی منن بیهێنم بۆت، لە ناویانە و گوڵە شانازی ئەکا کەی هێنم، چونکە هەموو باشە زانن جوانە وەک خۆت. تۆ ئەو ئازارشکێنەی کە لە کاتی نەشتەرگەریدا ئازارە سەختەکانم ناهێڵی، تۆ ئەو چاویلکە نازدارەی ئەزیزەکەی دڵی من، لە تەمەنی پیربوونیشما لێڵی چاوانم ناهێڵی. بۆچی ئەڵێی خەفەتبارم کە دڵی من ماڵی تۆیە، بۆ ئەبەدیت تیانیشتەجێی لێ دەرناچیت، لە چاو و خەیاڵما وەک گول لە بەند هەڵم گرتوویت، وێنەیەکی نازدارەکەم بە هیچ وێنەیەک لان. من دەرگای باخی دڵی خۆم لە تۆدا ناخەم، سفرەی دڵ دوای تۆ بۆ کەس ڕاناخەم، دە تۆش مەڕۆ ئازیزم باخەوانی باشی دڵ بە، لە ناو گوڵزاری دڵی من جوانترین گوڵ بە. گەردێڕێکی شعرەکانم لە ئەو نەچێ ئەی سووتێنم، کە خوێنەرێک خوێندیەوە ئەبێ ببینێ بە چاوی، ئەویش سەرگەردانی ببێت وەک من و شێت، هەموو دنیا بگەڕێ پرسێ لە شوێن و ناوی. دەتۆرە بە ئاوی سازگاری عاشقت بمشۆرەوە، دەتۆرە گەر زەهریش بم تۆ ناکوژم بمخۆرەوە، دەتۆرە فریشتەکەم چاوانم کوێر بوو نەهاتی، کە هاتیشی وەکو بەفری زستان مەبە مەچۆرەوە. مەڕۆ ئازیزی ئەم دڵم لە هەموو جێیەک ئاوارەی، کە دڵی من موڵکی تۆیە دەرگاکەی لە تۆدا ناخەم، خۆشم ئەبمەنی گابانی دەرگای دڵم هەتا مردن، جێی موحیبەت لە ناویە بۆ کەسی تر ڕاناخەم.
شعری ستونی و ئاسۆیی. شعری ستونی و ئاسۆیی. دڵم شوشەیە نەیشکێنی بە بێهۆ، شوشەیە دەست نادا بۆ یاری جیهانی تۆ. نەیشکێنی بۆ یاری وا بزانی مناڵیە، بە بێهۆ جیهانی تۆ مناڵیە تا ئەمڕۆ. دڵم شوشەیە نەیشکێنی بە بێهۆ، شوشەیە دەست نادا بۆ یاری جیهانی تۆ. نەیشکێنی بۆ یاری وا بزانی مناڵیە، بە بێهۆ جیهانی تۆ مناڵیە تا ئەمڕۆ. ئازادم کە زۆر دەمێکە فکر و خەیاڵ نائازادە، زۆر دەمێکە پەرێشانم بۆ نیگایەک ئەی شازادە. فکر و خەیاڵ بۆ نیگایەک دەروێشێکە لە حاڵە نائازادە ئەی شازادە، لە حاڵە دڵ نامرادە. ئازادم کە زۆر دەمێکە فکر و خەیاڵ نائازادە، زۆر دەمێکە پەرێشانم بۆ نیگایەک ئەی شازادە. فکر و خەیاڵ بۆ نیگایەک دەروێشێکە لە حاڵە نائازادە ئەی شازادە، لە حاڵە دڵ نامرادە. دڵم لە ڕێتە بە مەستی ئەناڵێنێ، لە ڕێتە کەوتووە سەرگەردانە دێوانەیە. بە مەستی سەرگەردانە بۆ خودا کڕنوژەبا، ئەناڵێنێ دێوانەیە کڕنوش ئەوە پەروانەیە. دڵم لە ڕێتە بە مەستی ئەناڵێنێ، لە ڕێتە کەوتووە سەرگەردانە دێوانەیە. بە مەستی سەرگەردانە بۆ خودا کڕنوشەبا، ئەناڵێنێ دێوانەیە کڕنوشەبات پەروانە. شێتم شێتە شێتتر لە شێت، شێتە بێباک دێمە سەرڕێت، شێتتر دێمە فیدای جوانی، لە شێت سەرڕێت جوانی دەوێت. شێتم شێتە شێتتر لە شێت، شێتە بێباک دێمە سەرڕێت، شێتتر دێمە فیدای جوانی، لە شێت سەرڕێت جوانی دەوێت. هاوسەرەکەم کەس شک نابم خۆشم بوێت، هاوسەری جوانم تۆ نەبی. لە بەرچاومە هەر جوانە بیت، نە لە دڵما لاچیت و نەکۆ نەبیت. لە ناو دڵما جێگی بزمارێک نەماوە، کچێک بێت و وێنەی خۆی پیاڵواسێ. لە خەیاڵما هەر تۆ هەیت و نامەوێت هیچ دەنگ و باسێ. لە خوای مەزن داواکارم ئەپارڕێمەوە دڵشاد بی، یاخوا ناخۆشی نەبینی تا ماوی گەردن ئازاد بی. لەو دنیاش ئەگەر بەهەشتیم داواکارم خوا تۆم باتێ، گەر لە بەهەشتا بێ تۆ بم شاد نابم بۆ تەنها ساتێ. دەروێشێکی پەرێشان بوو، گوڵێک لە ناو باخچێک ڕوابوو، سەری لەسەر پەرژینەکەی دەرهێنا بوو. لە کاتی خۆنواندنیدا ئەفسوونێکی گەلێک جوان بوو. جارجار دوور و هەندێ جاریش دڵی سەرشێتم لای میوان بوو. جارجار لە کفر نزیک و جارجاریش دڵ. لە خانەقای عەشقیدا دەروێشێکی پەرێشان بوو. پاشماوەیەک ژیانی خۆم بەخشی بە ئەو، لە ئاز جوانی باڵاکەیدا زمانی شعرم بوو بەکەو. خێرالاتم بەڵێنمدا بە تۆ بەخوا، کەسێ بەر بم بۆ باڵاکەت. نەسیمێکی دەمبەیان بم بۆ شەکانەوەی ئاڵاکەت. ئەی شاژنی سەرتەختی ئیمپراتۆری ڕۆحم، ئەفسەرێکی سەرسەختم و لە دڵسۆزیە تۆخم. شاسواری خەونەکانی تۆ و هەڵۆی سەر شاخی وڵاتم، خوانەکا پێویستت پێم بوو. خێرالاتم جەنفیداتم جەنفیداتم. بە خوێنی دڵم شعرە نووسم، کە داوات کرد بەڵێنم پێدایت کە من شعرێکی نوێت بۆ بنووسم. بەڵام نەمزانی ناگا بە جوانیت ئەو شعرەی دێت لە پێنووسم. مەرەکە بۆسفی جوانی تۆ ناکات، بەدەست خۆی نییە بۆ پێی بنووسم.
خوێنی من ئاڵە ئیتر لە مەودووە بە خوێنی دڵم شعرە نووسم. خەیاڵم هەر بیر دەکا ئەی کچەکەوا نەزانی کە لە لاد نیم بیرت ناکەم. گەر تۆ دڵۆپی باران بیت من کانیەکیم خاکەم. من حەزەکەم لە بێ ئومێد بوونی تۆدا سەر هەڵبگرم سەر بە کۆشی چەمێک داکەم. یان شێت ببم وەک شێتە بارانی بەهار لە ساتێکدا بە سەرسەری تۆدا داکەم. تینی گەرمی بێ ئومێد بوونت خامۆش بێ و باخی بەهەشت بە دڵ و ناخداش ناکەم. ئەو کاتی کە زەوی باران ماچیەکە ئەو کاتەشی گرەی هاوین ڕەنجیە بە. ئەو کاتی کە لە ناخۆشترین ئازارم دڵم لاتە و خەیاڵم هەر بیر دەکا. لە ڕاستی دڵم ڕائەکەم ناوێرم ڕازی دڵی خۆم دەربڕم بۆت شازادەکەم. لەبەر ئەوە ئەی شارمەوە و لەو ڕاستیەی دڵ ڕائەکەم. زۆر ئەترسم ڕۆژێدا بێ دەرگای دڵم بکەیتەوە. لە ڕادەی عیشقی دڵی من ئاگادار بی هەناسەکەم. ئەو کاتە خاک بەسەری من لە خۆبایی دەیت و دەڕۆی. بڕیار ئەدەی هەتا ماویت بە شیر دەم و چاوت بشۆی. پاش ماوەکان فڕێ دەیتە سەر شەقام و لاسار ئەبی بە خەمێکی گەورە و لە ڕوخساری من تێر ئەخۆی. یان هێندە منت خۆش ئەوێت ڕێگە نادەی بڕۆم لە لات هەتا بم بە پەروانە یاخود بە سێبەری باڵات. یا ئەمکەی بە تاجی سرت دام ناگری هەتا مابی. گرینگیم زیاتر بێ ئەدەی لە جل و بەرگ و لە کاڵات. دەکچی ئەستە دەرگای ماڵتم لێدا مەخا دەستم ناگاتە زەنجیە و نەکرێتەوە من لێرە پاسەوانم لە شەو تا ڕۆژ لە ڕۆژ تا شەو. دەکچی ئەستە دەرگایە بیکەرەوە مەڵک جوانم. ئەم جارە گەلێک جیاوازە چونکە ئێستا من میوانم. نامبینی چەندە دڵخۆشم لێوان لێوم لە عشقی پاک. ئەڵی بۆ سووتان وەستاوم وەک پەروانەیەکی بێباک. ئەها تۆش چەندە دڵخۆشی کە ئەبینی لە بەردەمتام. تۆ ناز ئەکی وەک هەمیشە منیش ئەڵێم لە خزمەتام. خەیاڵ نەکەی خۆشەویستیت کوڵان دوێتی تەوقی سرم. باوەشت دایانی نەکا کۆرپەی دڵم بۆ کوێ بەرم. کێ بژاری خەمم بکە کێ دەستی بێنێ بە سەرما. کێ پێخەفم پیا باتەوە و ڕزگارم بکات لە سەرما. کەسێک نییە بێجگە لە تۆ ئەی شەژنی وڵاتەکەم. هاوسەرەکەم ئەبێ تۆبی بەدی بێنی ئاواتەکەم. ئەو داوای شعری لێ کردم. منە میز بۆ ئەو بمرم ئەو داوای شعری لێ کردم. من کەسم ماچ نەکردبوو شێتی ماچی لێوی کردم. لە پێش ئەودا من وانە بووم ڕقم لە خەڵک و لە خۆم بوو. ئەوەی منی خۆشویست بێ چارەنووسی وەکو مۆم بوو. ئێستا و لە دوای قیبلەمە ئەو ئارام بەخشی جەستەمە. بێ ئەو ناڵم ناژیم بەڵام بێ ئەو ژیانم ئەستەمە. دڵم ئەسووتێنم لە ساباتی هەورێکدا دانیشتووی بێباک بە بێباک. خەونەکانت بەدی دێنم گەر سرم نەچێتە ژێر خاک. ئەگەر لە سەحراشدا بژین گوڵزار ئەکەم بە میوانت. دڵی خۆم ئەسووتێنم بۆت ئەیکەم بەکلی چاوانت. بەسەر باڵی پەلکە زێڕینەدا بڕۆ بە ئارامی لە بەرهەمی بەهەشت بخۆ. هەموو خۆشیەکان ببینە تا دنیا ماوە پێکەوە دەبین من و تۆ. ئەی ئاوازی نەژەنراوی ڕۆحم ئەی هۆنراوەی نەنووسراوی خەیاڵم. گەرتی نوود بوو لە ڕۆحی من بخۆرەوە کانیەکی سازگار و بێخۆش و خاڵم. لە میحرابی شاخێکەوە هەڵدەقڵێم پڕ لە داستانی سەرکەشی. هەر قابی لە بیخۆیتەوە چونکە تۆ گوڵێکی گەشی.
نەمتوانی و نەیانتوانی. وەکو ئەسپێکی سەرشێتی لاسار لەسەر چەو و بەرد لە قەراخ ڕووبەر، کەناڵ ئەکێشێ بە بەرد و ئاودا، شعرم بێدەنگیەکا بە هاوار. وەکو نەسیمێ لە سەحرای گەرمە، بەیانیان ئەبێ بەلانکەی پشوو. گەلێک حەز ئەکەم شعرەکانی من بۆ سەفەری تۆ ببێ بە تێشوو. دوێنێ شەو مێژوو خۆم نووسیەوە، وەکو هۆنراوە ڕۆژەکانیم هۆنیەوە، تا بیسووتێنم بیدەمە با، تا لە هەر کوێ بیت وەک هەڵمژینی هەناست بیخوێنیتەوە. بەڵام نەمتوانی ئاگرنەی سووتان، ڕەشەبا نەیبرد هەڵی نەوەران. ڕەشەبا چووە وجودی نەبوون، ئاگر خەریب و خۆی ئەسووتان. پەنجەکانم قەت پرسیوتە لەو شەماڵەی کە قژی تۆ دێنێ و دەبا؟ قەت پرسیوتە لەو پەنجانم کە قژی تۆ شانە دەکا؟ لەبەرچی هێندە نازدارن بەبێ ئازار دێن و دەچن؟ لەبەرچی هێندە ئارامن بۆ عشقی پاکت ملکەچن؟ ئەزانی بۆ هێندە جوانیت جوانی لە ڕووی تۆ باریوە، سەیرە لەسەر زەوی ئەژیت بەهەشت بە توی نەزانیوە. جوانیت ڕۆچووە بە ناخی خۆت و بە ناخی مندا ڕۆحیشت جوانە، ئیتر بە سێری مەزانە بۆ پەنجەکانم، بۆ قژی لولت بووە بەشانە بووە بەشانە. پەروانە و هەڵە و ئاو کێ دیوێتی؟ کێ دیوێتی کە پەروانە لە باڵای شەم خۆی گیر بکاو، بیخاتە سەرپەڕەی شعر و وردە وردە بیسووتێنێ؟ کێ دیوێتی؟ کێ دیوێتی چنگی هەڵۆ کلکی مار جێهێڵێ و باڵی پەروانە بشکێنێ؟ کێ دیوێتی؟ ڕووبار و چەند باڵی دارێک بخنکێنێ؟ خۆزگەم بەوەی لە پەروانە و لە هەڵۆ و ئاو تێدەگات، بەبێ ئەوەی بە وێنەی من ڕوخساری خۆی بشێوێنێ. دایە گیانی ترخەم مەخۆ، دایە گیان تخوای ترخەم مەخۆ، ئێستا باوەشێک منی گرتەخۆ. هەرچەند مناڵی خۆم بەبیر نایە، بەس میهرەبانەوەک باوەشی تۆ. ئێستا کوڕەکەت جیاواز لە جاران، شەڕەنگێزەکەی ناو کۆڵان نییە. هیچ کەس لە بەردی ناو دەستەکانی ئازار ناچێژێ و سکاڵای نییە. کوڕەکەت کچێ نیشتیمانێتی، ئازار شکێن و دڵ و گیانێتی. لەناو ئەم سەحرای بێ ئومێد بوونا، کچێک باخی پڕ لە گوڵی ژیانێتی. دایە ئەو کەسە هاوسەرەکەمە کە ئەو دیار نابێت دڵم پڕخەمە، بێ ئەو ئاواز و گۆرانیەکانم هاوارە و شینە کۆڕی ماتەمە. چ شێتێک وەکو من وایە، لە پەنامدا دابنیشە نازدارەکەم، بەبێ دەنگی بە پەنهانی. من تێناگەم هۆکار چییە، هەرچی لە بەرەکەی جوانی. خۆشەویستیت وەک پیرەدار، ڕێگەکانی بەناو ناخمادا کوتیوە. قژم وەکو گەڵای پاییز، تاڵەکانی بۆ خۆشەویستی دووەریوە. هێندە بیرم کردەوە لێت، ئێستا خەڵک پێم ئەڵێن شێت. چ شێتێک وەک من وایە، بە وێنەی من تۆی خۆش ئەوێت. حۆری خدا ماڵەکەم بەهەشتا، با نەمرم لە ناویا بژیم. هاوسەرێکت پێبەخشیوم، کراسی ناخۆشی دڕیم. سوپاسی بارەگا دەکەم لەم شەوەدا سەر لە سوژدەم، هاتنە ناو ماڵی هاوسەریم بۆ خۆشبەختیم بوو بە مژدەم. کە تۆ خوای منی و من بەندەم، ڕووی دەستم لە قاپی تۆیە. هاوسەرم تەمەن درێژکە بۆ ژیانم ڕەنگ و بۆیە. دڵمان بە ئاڵێنە لە یەک وەک قژ و لاملی جوانی، خۆشەویستترمان کە بۆ یەک تا بژین بە کامەرانی. ئیتر ژیانم بەهەشتە، هاوسەرم حۆری کەوسەرە، سامانیشم لە تۆ ناوێ چونکە هاوسەرم گەوهەرە.
من و تۆ، من ئاسمانم تۆ زەوی، من بارانم تۆ باخچە، من فرمێسکم تۆ چاوی، من قەوسم تۆ کەمانچە، من مۆمم تۆ ڕووناکیت، من تۆنم تۆ ئاوازیت، ڕاستیەک هەیە ئەیڵێم حەیفە بە خۆت نەنازی، خۆشترین دەنگی ناو گوێم تۆ خۆشترین ئاوازیت. کەی بەهار دێت، کەی بەهار دێت خۆشەویستم، جلی کوردی بکەیتە بەر، بەیەکەوە بە دڵی خۆش بڕۆینە سەیرانی دەشت و دەر. تۆ ناسنامەی پێکەنینمی، شادی هێنی ژینی تاڵی، لەگەڵ تۆدا هەر جوانە بم ئەچمەوە بیری مناڵی، سەرشکێنم هەنارە دزم بەرد ئەگرمە دارتووەکان، پارە لە دایک مەسێنم شتی خۆش ئەکڕم لە دوکان، لەگەڵ تۆدا هێند مناڵم خوێنم لێ ڕۆبی عارم، هەر حەزم لە لاساریە و لەگەڵ هاوڕێکانم هارم، حەزم لە کەتنکردنە و پەرداخ و دەوریەشکێنم، بە دۆمینەی خەیاڵم ماڵ دروزەکەم، لە دواییدا بە پەنجەیە گێڕوخێنم، ئەی هەوێنی پێکەنینم مەمگرێنە، ئەنداز یاری بینای خۆشیم مەمڕوخێنە، وێنەیەکم لەگەڵ تۆدا گەلێک جوانم، مەکە هەرگیز بۆ هیچ شتێک مەم شێوێنە، ئەیەستێرەی درەوشاوی ناو ئاسمانی شەوە زەنگم، بێتۆ وێنەیەکی بێڕەنگ و گریانێکی زۆر بێدەنگم، زام مەهێڵە لە هەبوونمە ئاوازێکی هەڵچوو بە بۆم، جێی سەرکەشیم بگرەرەوە و بۆ ڕووناکیم ببە بەمۆم، زریانی خاکی وشکم بە شەماڵێک بە لە هاوینمە، ئازار شکێنی جەستەم بە مەرهەمێک بە لە برینمە لە برینمە. بەفری ژێرپێت خۆزگەمان ئەخواست هەروە ببارێت، تا هەموو دنیا ڕەنگی ئەگۆڕا، هەتا بریسکە و پڕشنگی بەفر سبەینێ بچێ بە گژی خۆرە، بەڵام هاوژینم بەفریە و شەوەش تێپەڕی وەکو شەوێکی گرنگ، کە گەڕاینەوە تۆ خەوت لێکەوت هەڵم نەسانی هەتاک و گزنگ، بڵێ و بەفرەی تۆ پێت پیاناوە ورد ورد بە جوانی توا بێتەوە، یا بڵێ بوو بێ بە هەڵم و هەور لە ناو ئاسمانە کۆبوو بێتەوە. ئەوە دەزانم بەفرەکەی ژێرپێت لە هەر کانیە سەری خۆی دەرکە، هەر مەملەکەتێک لێی بخواتەوە تیماری هەزار دەردیان بۆ ئەکا. کە بەردم هەڵدا توم بەرێ، گەرکانیە سازگارەکانی کوردستان وشک ببن بە یەکجاری، چاوی من ئەشکی لێ نابڕێ بە نەبوونت ئەڕژێ فرمێسکی ناچاری، من بە ئافتاب بانگ دەکەم تۆ خۆت ناو ناوە ئەستێرە، ئەی مانگی شەوی تاری من پەیامێکم بە نەسیمدا بۆ بنێرە، من تۆم ئەوەندە خۆش ئەوێ کوفرە مەجنون باس ئەکرێت و ناوی ماوە، ئەی لە لەیلا جوانتری من بەتەنهام لەم هەوارە پرز و خاوە، ئەی ڕووناکی ژووری تارم، ئەی نووری سەرپەڕەی شعرم، ببەرەوە بە پێکەنینی مناڵیم لە ناو عەشقا، ببە بە هاواری زیکرم، میهرەبانترم کە لە خۆم هاوژینەکەم، دەستم بگرە بم دەرەوە دەستی ژیان، کە بەردم هەڵدا توم بەرێ وەک دارتۆکەی مناڵی گەڕەکی خۆمان. ئەی مانگ پێم بڵێ ئەی مانگ بۆ بە شەو جوانی، پڕشەوق و زەوق و پڕکامەرانیت، ئەی مانگ ئەزانم عاشقی جوانیت، تۆش بە وێنەی من شەو لە جێژوانیت، مانگ پرسیاری کرد بەم نیوەی شەوە، بۆچی تۆ لێرەی هۆی چییە ئەوە، ئەی مانگ بزانە ماڵی دڵەکەم وا لەو کۆڵانە، هێزی پێم نییە بەجێی بهێڵم، بۆ من ئایندە و ژین و ژیانە. منت گۆڕی
لە پێش ئەوەدا کە تۆ بیت دڵم پڕ بوو لە نەخشەی سەربازی. بە دەنگی تەقەی تفەنگەکەم ئەوت تۆ ناوازیت، تۆ خۆشترین ئاوازیت. ئاواتم بۆ کاتێ مردم بەجلی سەربازیەوە بمدەن بە خاک، هەر بەجلی سەربازیەوە بچمەوە بارەگای خۆی تاک. کە تۆ هاتی زۆر شت ڕۆیشت، نەخشەکانم لەگەڵ داناشت. لەگەڵ تۆدا یادگاریمان دروست کرد، ماچمان ڕواند ئاواتی تازەمان ئەداشت. تۆ شایەنیشتی باشیت، دارستانی خەیاڵاتم مەسوودێنە. کاتی ڕۆشتم و جێمێشتی، شارێکم بکە باوەشت لە جێگەی من بیدوێنە. سزام خەڵوەتە نەتزانی وا من پەرۆشی ناو چاوە بازەکانتم، نەتزانی وە نیوەی شەوان شاعیری نازەکانتم. خەڵوەت ئەگرم بۆ نووسینی شعرێکی جوان، لێم زیزمە بە هاوژینم سەرمەستی وشەکانتم. هیچ خەیاڵێکی تر نەکەی پارێزەری ژیانتم، بیرتەوتم هەتا ماوم ئەسرین سڕی گریانتم. لە خۆشەویستی تۆیە بەخشینم لە هەڵەکاندا، تۆ خەم مەخۆ ئازیزەکەم منم دەستە و دامانتم. هاوسەرەکەم دڵنیا بە هەر شێتەکەی جارانتم، ئێستا زیاتر خۆشەویستی تا هەتای قوربانتم. قسەکانی من زۆر بێنیازن تۆ گومان نەکەی، هەروەک ڕۆژی بارانەکە نازکێشی بەربارانتم. هاوژینەکەم تۆ ئەخزایت و بە قۆڵی من خۆتت ئەگرتا نەکەویت. ئەو شەوە بەڵێنت پێدام کە هەتا درەنگ نەخەویت. چەترەکەی خۆتت گرتە بوو من بێ چەتر ئەڕۆیشتم. خەمەکانم ئەدا بەبا ئەو خەمانەی پێشتر چەشتم. ئێستا من خۆشی ئەبینم، ڕۆژە تاڵەکان بە تەنها یادن، وەکو هەناسەی ساردی پیرێکن، ئاگرێکی دامرکا و سووتی بەربادن. ئەو تاڵیانە ڕۆشتن تێپەڕین، ئێستا یادگاری نوێ نووسمەوە. هەموو دنیا بوو بە مڵکی من کە ئێستا دەستت وا بەدەستەوە. خۆزگەکانم من ئەمەوێ بەهارێک بم، پاییز و پاییزانت لە بیر بەرمەوە. سپێدەیەکی هێندە نازدار بم، درێژی شەوت لە بیر بەرمەوە. من ئەمەوێ شەماڵێک بم، گڕەی هاوینت سارد بکەمەوە. من ئەمەوێت هاوڕێک بم، تەنهاییت گەرم کەمەوە. من ئەمەوێ ئاوازێک بم، هەستەکانت ببزوێنم. من ئەمەوێ کانیەک بم، تینوێتی تۆ بشکێنم. ئەمەوێ خۆشەویستت بم، خۆشەویستی بۆ ئەبەدی. دەتۆش ببە بەو کەسەی زگەکانم بێنێتە دی. دروستکراوێکی خوان بینی، خەڵک هەموو باسییانە کرد هێندە جوان بوو. لە چاوی سەرمەستانەوە لە پێکێکی شەرابە چوو، لە چاوی تینوەکانەوە هەر لە سەرابیاوە چوو، لە چاوی زامدارانەوە لە مەرهەم و دەوا چوو، لە چاوی هەژارانەوە لە سفرە و نان و خوانە چوو، لە چاوی غەریبانەوە لە خاکی نیشتیمانە چوو. بەڵام لای من خانمێکی ئاسایی بوو، چونکە هاوسەرەکەی من بۆ سەرمەستی من شەراب و بۆ تینوێتیم ئاوە و بۆ زامی من مەرهەمە و بۆ هەژاری من نانە و بۆ غەریبیم نیشتیمانە. باخەوان دڵم نەهات بێدارت کەم، بە جوانی نووسبووی دڵم لەوەتەی عاشقی تۆ بووم. باخەوانی باخی گوڵم، ئەو گوڵەی کە بۆم هێناوی لە پەرداخێکا دامناوە. بڕوانە تا بزانی تێر ئاوە، یا تین و لێو قلیشاوە.
بۆ هاوسەرەکەم بەڵێ نەدەم لە تاڵەکانی قشتەوە تا بەری پێت بکەم بە دێڕی هۆنراوە. من ئەزانم تۆ حەزەکی شعرەکانم دنیا بیبینێ و بزانن بۆ تۆ نووسراوە. هاوسەرەکەم من ئێستا خۆم شارێکی تۆم، زۆر ئاسانە خەڵک بێ بمخوێنێتەوە، هەتا فێر ببن هاوسەرەکانیان خۆش بوێت شعر لە نێوان هاوسەرەکانە بنووسرێتەوە. ئازیزەکەم، هەموو ئاسمان ماڵی من بێ من باڵندە بم، هەر هێلانە لەگەڵ تۆدا دروست ئەکەم هاوسەرەکەم. جیاوازی من لەوەدایە کە بەردەوام ڕادەمێنم، پێرەی ڕامام لە پێکەنینی پیرێک تێگەیشتم هەندێ پێکەنین هەیە قوڕی کردووە بەسەر گریانە. ئێستاش لە مەرگ ڕاماوم دەبینم هەندێک مەرگ هەیە قوڕی کردووە بەسەر ژیانە. لە مەیدانی نەبەردیدا حەزم دەکرد بۆ وڵات بمرم، تا ببمە گوڵاڵە سوورە سنبولی شەهیدی بچڕم. بیرم نایەت بە مناڵیش کەسێک بۆ یاریش لی دابم، سەری ئەو مشکاندووە جارێک قژی ڕاکێشابم. کوڕە ئازاکەی گەڕک بووم، خۆشەویستی پیاوی مرد بووم، سەرکەشی لە خوێنمدا بوو هەتا بڵێ کە لە ڕق بووم. کاتێکیش کە بووم بە ئەفسەر دیاری ناو هاوڕێکانم بووم، چاوی دوژمنە کوێر کرد و شانازی ئەزیزانم بووم. لەبەر ئەوەی تۆم خۆش ئەوێ ئێستا کەسێکی گونجاوم، زامی خەڵکی تیمارەکەم ڕێزیان ئەخەمە سەرچاوم. مامۆستا، وە هەست نەکەی کاتێ هەبووە تۆم خۆشویستووە زیاتر لە ئێستا هێندە خۆشەویستیت منی کردووە بە مامۆستا. هەتا ئەمرم هەر حەز ئەکەم تەنها تۆ بی خۆشەویستم، حەز ئەکەم خۆم بمرم بەڵام ئاخێک لە دەمت نەبیستم. بووم بە دوو کەس، خۆ من ئەزانم جوانی دەمکوژێت، سرم پێکات بە کۆشی خاکە، کەچی لە بوون مەعشقت بارانە، بە بێبوونی تۆ ژینم ڕێناکە. کە لێت زیزە بم دوورەکەومەوە، لە یەکەم ساتە من پەشیمانم، کە پەشیمانیش بۆ من ناگونجێ چونکە ئەفسەرم قەزات لە گیانم. لە بەرخاتی عشقی تۆیە خۆم لە خۆمە بووم بە دوو کەس، کەسێکی ئەفسەر و سەرکەش، کەسێکی تر عاشقی تۆ تا دوا نەفەس. تەختی پاشایەتی. هاوسەری جوان و بەڕێزم، دڵم هەناسەی ژیانم، جوانترین ئاوازی سروشت هەست و سۆز و شعرەکانم. دڕکی ژیانمت کرد بە گوڵ، کینەت کرد بە خۆشەویستی، وات لێ کردم کە فیدات بم، واز بێنم لە خۆپەرستی. تەختی پادشایەتیم بەنێ، گەر تۆم نەبی من نامەوێ، بێ تۆ بم بێ دڵیش ئەبم، خەو لە چاوانم ناکەوێ. بێجگە لە تۆ هەتا ئێستا بۆ هیچ کەسێک ئەشکی خوێن ئاسام نەڕژاوە جگە لە تۆ. عازفی ئاوازی جەنگ بووم، کەس خەندەی منی نەدیوە جگە لە تۆ. دڵتەنگ مەبە، ئەو شتەی جێگیرە لە دڵما تەنها خۆشەویستی تۆیە. لەبەر تۆ هەناسە دەدەم، خەیاڵم شعرێکی تۆیە. هێندت بیر لێ دەکەمەوە، تاڵی قژم سپی بووە و ڕۆژانەش لێی هەڵ ئەوەرێ. لەگەڵ خۆشما قسە ئەکەم، جار جارە خۆم لەبیر ئەکەم. هەندێک کەسیش پێم ئەڵێن شێت، تۆ شیرینتر لە میوەی بەهەشت. ساڕێشکەری زامی من بە، تاقە گوڵی ناو ژوورەکەم. بۆ هیلاکیم ئاسای دەست و بۆ تینوێتیم قومێ ئاو بە، خڕۆکەی خوێنە سوورەکەم.
ئەشکەکانت قوربانی ئەو ئەشکانت بم لە پێناوی منا ڕشتت قوربانی ئەو خۆشیانت بم لە پێناوی منا کوشتت قوربانی دەستی نەرمت بم لە ماڵم کاری پێەکەیت قوربانی لێوی جوانت بم کە ماچی منی پێەکەیت بۆ خەندەی ئەو کە هەنگاوەکانی مەبژارد ئاواتم بوو تۆزی ژێر پێی بابی هێنێ بۆ ناو چاوم کە سەیری ناو چاوەکانیم ئەکرد ئاواتم بوو خوێنم لە پێکەکەیدا بێ هەڵی بدات لەبەر چاوم خدا کردی بە نسیبم زارم گەیشتە نزیک شانی لە دڵەوە نزام ئەکرد بۆ ئەو ببم بە قوربانی لەو کاتەشدا چاوەکانی مەستی خەو بوون ئەمزانی کە کەس شک نابا تا سەر بخاتە سەرشانی وتم وەرە ئەزیزی دڵ سینەی من پێخەفی تۆیە تۆ بن و بەڕۆح و بەدڵ من ئەبم بە پاسەوانت بۆ خەندەی تۆ خۆم ئەکەم بە سێر گوشانۆ ئەبم بە هۆکاری خۆشی و بەلابەری خەمەکانت لە عاشقی تۆدا خۆ من لە عاشقی تۆدا ئەزیزم هێندە ورد بینم وەک کاتژمێرم سەر لەسەر سنگم دانێ تا بەیانی هەناسەکانە دەبژێرم تۆ بە ئارامی بخەوە بێترس و خەم لە پێناوی خەونی خۆشت تێدەکۆشم پەرەی شەرم ئەسووتێنم بۆ ڕووناچیت سەرچەفەکەت لێ بێتەوە داد ئەپۆشم دەتۆ بن و بە دڵخۆشی نازدارەکەم کێ هەیە فەرماندە پاسەوانی بێت تا بەیانی گۆرانی خۆشی بۆ بڵێت شاعیرێک بێت دایم مەستی چاوانی بێت قەزات لە گیانم کە فرمێسکی چاوی جوانی جۆگەلەی بەست بۆ سەرلێوی من لە شارنشینی دەرچووم بە تەواوی بووم بە کێوی وتم تۆ مەگری قەزات لە گیانم خۆ من نەمردووم بۆ قورئە پێوی ئەگەر بشمرم چاوت تەڕمەکە تۆ بۆ شعری من زمان و لێوی کاولە خەیاڵی من چەندی ئەبێ بە شعری جوان و دەستگیرانەکەم لەسەر پەڕێک بیخوێنێتەوە چەندی لە داخی مەراخی ئەوراق بەفر ئاسایی هەر لە ناو مێشک و خەیاڵمدا سەر ئەنێتەوە خەیاڵی من کوا جوانێکی دە پێم بڵێ گوڵم کە وەسفی جوانی تۆ نەکا دەستگیرانەکەم گەر تۆ نەبیت جەنگ خۆشترین ژینگەی منە بەبێتۆ بەهارانیش کاو لە نیشتیمانەکەم لە کاتێکدا من ئەزانم لێ کاتدا تۆ گوڵیت و باخچەشی من ئەزانم بۆ مانی من تۆ دڵیت و هەناسەشیت تۆ خۆشترین پێکەنین و هەندێ جار گریانیشی تۆ یەک ئامێری مۆسیقایت قەوسیت و کەمانیشی هەر لەگەڵ تۆ هاوسری جوان و بەڕێزم قوربانی چاوی جوانت بم ئاواتمە لێ دوور نەبم میوانی ماڵی جوانت بم لە سەفەر هەر لەگەڵ تۆدا و هاوشانی سفرە و خوانت بم دەوایەک بم بۆ تەنهاییت ئازار شتێنی گیان مەگری گیانە بە گریانت لە ناوەوە دڵژان ئەکا لاشەموا لە بەردەم تایە بۆ تۆ گیانی قوربان ئەکا خەیاڵ نەکەی لە هزرتا بڵێ ئێستا لە من دوورە من ئەژیم بە عیشقی تۆوە عیشقت بۆ ژیانم نورە هەر منم بۆ گەڕانەوە ئەچێژم ژانی بێخەوی شەرتەگەر عیشقت پێم نەکا سەر بۆ هیچ کەس ناکەم نەوی کچی شعر ویستم واز لە شعر بێنم کچێک هاتە ناو ژینمەوە خۆی شعر بوو بەڵێنەکەی خۆمم شکاند
هەموو دنیام کرد بە شەعر بڕوا بکەن ئەزیزانم شایەنی بوو. ئازیزەکەم سەیری گۆیژە و بەرانان کە، سەیری زەمین و ئاسمان کە، چەندە گەورن منیش هێندە تۆم خۆش ئەوێ. تەماشای قوڵپی گریان کە، سەیری دووری ئازیزان کە، چەند بە سوێیە منیش هێندە تۆم خۆشەوێ. ئاوازێکی لاسار، ئاوازێکی جوان لە ناخما هەر هەڵ بە زوودا بەسێری، وەکو مناڵی من وایە بەڵام کچێک سەروەرێتی. دەستت خۆش بێ مایسترۆ، بە ئاوازت خوێنم کوڵا، لە کاتێکدا کە گوێ ئەگرم جەستەم وا لە باخی گوڵا. بە مۆسیقارەکان بڵێ نەخەون جێگا ڕانەخەن، لە ژێر باران ئاواز بچڕن، لەبەر تەڕبوون سەردا نەخەن. کاتێ ئاوازی عەشق ڕاگیرە باڵندەی سەبر ئەڕوا، شەقامەکان ئەبنە مەیدان بۆ جەنگێکی زۆر بێپەروا. ڕامان کە لە جوانیت ڕامێنم، گەورەی خوام دێتە بەرچاو. هەر پێت ناگەم ئەزیزم، خوێنی دڵم وابوو بە ئاو. ئارام بڕا و سەبرم تکە، قاچم لەرزۆک لەم ڕێدورە. خودا خۆشبەختیت بداتێ، دڵم بۆ عیشقت تەنورە. بنو خۆشەویستم بنو، سبەی نێژ وەکو ئەمڕۆیە، خەفەت بۆ بینینە دەخۆم. ژیان ڕێگایەکی سەختە، بێگومانم حەز ناکەی بە تەنها بڕۆم. خۆشەویستم هەتا مابم بەسەر بەرزی لەگەڵ مابە، وەکو بەرگی عەورەتی دار بۆ داپۆشینی گەڵابە. هاکە سوتام وا نەزانی لە باوەشمایت، ئیتر شعرت بۆ نانووسم. خۆشەویستیت بورکانێکە، هاکە سوتام خۆشەویستم. ئەگەر سوتام و گریایت بۆم، سوتوی لاشەم کلی چاوە. ئارام بەخشی جەستەی کەیل و دەوایەکی زۆر بەناوە. بە ماچێکت کە تۆ تیشکی ڕۆژی من بیت، من گوڵە بە ڕۆژەی باخی ژیان بم. کە من تەنها لە دووری تۆ شێتی دووری ئازیزان بم. کە شیری خۆشبەختیم بوو بە ماست، بێگومان تۆ بووی هەوێنم. بۆیە حەزەکەم لە دوای نوێژەکان دەست نوێژەکەم بە ماچێکی تۆ بشکێنم. خوێنم ئەو شعرانم کە مڵکی تۆن، جوانترین تابلۆی ناو خەیاڵ من. ئەو شعرانە لە ناو کۆشکی خەیاڵمدا، چێوەکانیان زۆر بە بەرزی هەڵواسراوە نازدارەکەم. وە هەست نەکەی شعرەکانم زۆرن بۆ تۆ، بەڵێن ئەدەم بۆ جوانی تۆ، خوێنم بکەم بە هۆنراوە. چاوەکانت مەیخانەمە، کاتێ ئەبینم سەرمەستێک لەسەر شەقامێک کەوتووە. خەندە ئەگرم ئەزانی بۆ، چونکە ئەو بەمەی مەست بووە. کە چاوانت مەیخانەم بن، بۆ کام مەیخانەیە بچم. کاتێ دێمە مەیخانەکەت، لە خەیاڵ تا لە چی ئەچم. دیاری بۆ هاتنت بۆ ئامێزم، چ دیاریەک دیاری بکەم. بە شیعرێکم یان بە گوڵێک، پێشوازی لە تۆ بکەم. کە تۆ خۆت گوڵی ئەزیزم، کام گوڵت پێشکەش بکەم. ئەی هەوێنی شعرەکانم، بە ناوی چ شعرێکم بانگت بکەم. کانی حەزم دڵی من هێندە ساوایە، لەگەڵ تۆدا کاتێگریا. ڕەنگە بە یاری ژیر ببێتەوە، یان بەدەستهێنان بەسەریا. ڕقی ڕابردووی لەبیر چێتەوە،
گەرگڕەی دووری تۆ بوو بە هاوین لە کۆشی دۆڵدا ئاو ببڕێتەوە کە بارانی میهرت دای کرد کانی حەز و خولیاکانمەژێتەوە ڕەنگە خەڵکی لێم بپرسن بۆ دووری تۆ سەرچاوەکان وشکەکات بۆ قومێ ئاو لەسەر زەمینم ناهێڵێ منیش ئەڵێم دووری زۆر شت لە یاسا دەرئەکا هەسارەکانی کەونی من لە دووری تۆ تەریبن بەڕاستە هێڵێ ساوانیە چیتر دڵم ساوانیە بەلایلایە بۆم ژیر نابێ هاوارێتی دەناڵێنێ خەوی باوەشی تۆی دەوێ تاکەی ئاوا بناڵێنێ لە سینەمدا بێکەس کەوێ ئەمڕۆ بێتۆ ڕۆژ ئاوا بوو و ئەم ڕۆژێکمان نەبینی لە دووریت ئاخەڵە کێشم من نازانم نازدارەکەم خەمەکانم چۆن بکێشم خۆ لە دووریت کەمم نەبوو ئێستا بۆچی تۆ دووری لێم بۆ ناسووری دووریت بخۆم لە کاتێکدا خۆم نەخۆشم خۆ خەیاڵم مەراقی دووریت بۆ هیچ کەس ناگێڕێتەوە ئەو شعرانی بۆی نووسیویت بۆ هیچ کەس ناخوێنێتەوە نەکا حەسوودان پێت بڵێن دەزگیرانەکەی بە دنیای ناگۆڕێتەوە خۆشەویستم ئەگەر ئەم شەو مردن ئامێزم بۆ نەگرێتەوە ئەگەر ئەم شەو دڵم بەبێت تۆ بژی لە خوێنی خۆیدا نەتوێتەوە سبەینێ گوڵە بە ڕۆژەی دڵم بێخۆری ڕووی تۆ سەر ئەنێتەوە ئەم شارەی نووسیم مێژووی بێتۆیە نازدارەکەم ئاو بەبێ ئاگر ناکوڵێ تێبگە لە هاوارەکەم ئەم شارە بۆتە غەریبە ئەپرسم ئەزیزی ڕۆح و گیانم دڵی منەم شەو بەچی بسرەوێت گەر خەو بیەوێ هۆشم داگیرکە ناچاری ئەکەم خۆی لە جێم بنوێت نازدارەکەی من ئەم شەو مەخەوە ڕووبکە ئاسمانی سەر سلێمانی دڵی دەروێشم لە تەکیەی عەشقا سوێی ئەبێتەوە خۆ چاکەزانی ئەم شەو شارەکەم بۆتە غەریبە هەرچی ئەڕوانم لە دوێنێ ناچێ دەزوو وەرەوە غەریبیت تاڵە بام خەفەتم لە دڵالاچێ با ماڵەکەمان جوانتر بکەین گەر ئەتەوێ قەیتانەکان بکەمەوە جانتاکەم دانێم و نەڕۆم گەر ئەتەوێ خەیاڵم تۆبی و ئیتر بە خەفەت خۆم نەشۆم گەر ئەتەوێ مەلی خەیاڵم دیلی قەفەزی بوونت بێ گەر ئەتەوێ ناونیشانی ژیانم بە تەنها ناوەکەی تۆ بێ گەر ئەتەوێ ئاسمانم جێبهێڵم لەگەڵ تۆدا هێلانەکەم گەر ئەتەوێ بێترس بم هەر لە لای تۆ بم ڕانەکەم بزانە داخوازیم چییە لێم تێبگە باوانەکەم گەلێک زیاتر نازم بەرێ وشکی بکە گریانەکەم تۆ مەکانیت من زەمانیم تۆ زمینیت من ئاسمانیم تۆ خەڵکی شاری خەندەیت و من ئاوارەیەکی گریانیم با پسوڵی سەفەرەکەم مۆمێک بێ بۆ شەوێکی تۆ با تێچوونی سەفەرەکەم گوڵێک بێ بۆ دەستەکانت با خەیاڵی بەهەشت و حۆریم ژیانی ماڵەکەم بێ و بینینی تۆ وامەکە قاچەکانم بتوانن بڕۆن هەنگاو بنێن بۆ دیری تۆ ئەتوانی کلیلی بەهەشتی من بی یان ئاگری جەهەنەم بی تۆ هەڵبژێرە جەهەنەم بی ئەسووتی بۆ سووتانی من ماڵەکەم بکەیتە بەهەشت ئەبیتە تاکە حۆری من زۆر ئاسانە ئازیزەکەم بە تەنها بڕیاردانێکە ژیانم ئەکەی بە خەندا یان بۆ ئەبەد گریانێکە خەمی من ئەڵێم خەمی خۆم بە شەو بسپێرم گەلێگە ترسم کە بەرگەی نەگرێت بەم نیوەی شەوە ڕۆژ بێتەوە و نازدارەکەی من تۆ خەوت بزڕێت نانا خەمی خۆم نابەخشم بە شەو ئەیدەم بە دەریا چونکە ئەو مەنگە مەگەر تەنها و بیپارێزێت خەم و خەفەتی ئەم دڵە تەنگە
هەتا مردن بۆنیانەکەم. بیرتە گیانە من داوام کرد هەندێ تاڵی قژی خۆتم بۆ بهێنی تا منیش لە تاکەکەمدا هەڵی بگرم حەشاری بم وەک یادگاری بەنهێنی. گەر بیهێنی دڵنیا بە هەتا مردن بۆنیانەکەم، تیانە ڕوانم ماچیانەکەم. ئەگەر نەبیت بە هاوسرم بە فرمێسکی چاوەکانم لە خەڵوەتی شەوانمدا تەڕیانەکەم. سربەستەکان هەنگاوەکان لێم مەپرسە من هێندەی چەند تۆم خۆش ئەوێ نازدارەکەم، چونکە ئازیز من هێندەی یەکەم وشەی کە فێری بووم ناوەکەی تۆم و تۆتەوە. وەک یەکەم هاوڕێی مناڵیم لەگەڵ تا بووم جێت ناهێڵم، وەک یەکەم هۆنراوەم تۆم گرتووە بە سنگمەوە. وەک یەکەم جار کە هەستاوم بەرەو لای دایک و باوکم چووم، هێندە شوڕوە و تۆ هاتووم و ئاواتمە هەنگاوەکانم هەر بۆ لات بێن. شعر پێناسی تۆ ناکات. من ئەمەوێت شعرێکت بۆ بنووسم کە مێژوو بێت بۆ تۆ، ناسنامەیەکی وەها بێت هەموو دنیا توی تێدا ببینێتەوە. گرفتم تەنها ئەوەیە کە نازانم لە کوێوە دەستی پێ بکەم. بەڵێ نەدەم گەر ئەم شعرە لە تۆ نەچێ لە وجوددا ونی ئەەکەم، لە بتون ڕەگی دەردێنم، لە خەیاڵم ئەیسڕمەوە و وای لێ ئەەکەم وشەکانی نێتەوە بە وجودا. لە کاتی نووسینی ئەم شعرەدا وتم کتێب لە خەیاڵما، زۆرم کتێب خوێندۆتەوە، سەردەمانی کیژن و سەر بووم، بەڵام ئێستا کتێبی تۆ ئەخوێنمەوە، ئەی بەنرخترین کتێبی من. لە تەنیشتی کتێبەکە پێنووسێک وەک پەنجەکانی تۆ جوان ڕاکشا بوو بە بێنازی. نەیدەزانی چەندی نووسەر ئاواتیانە پێی بنووسن. گرتمە دەستم و بەڵێنمدا فەرامۆژ نەبێ لە بوونمە، بەڵێنیدا لە هەموو ئانووساتێکدا هەر هیچ نەبێ لەسەر پەڕەشڕێکیش بێت ناوی من بنووسێتەوە. گوڵە پەمەیەکانی سەرمێزەکەشم کە زۆر لە لێوی تۆ ئەچوون، چووم و نامن بەسنگمەوە، زۆر ڕاز لە ناو دڵیاندا بوو وەک دڵی تۆ، زۆریش بە شەرمەوە دوان دیقەتم لە زۆر شتدا. تۆ ناسکتر لە هەرچی بی بە چاو و خەیاڵم بینی، تۆ لە با، لە خەیاڵ، لە پەڕی تاوس و لە ئاو و لە پێکەنینی مناڵ و لە ڕازی دڵی نەوجەوانێکی دڵخۆش و لە خەندەی سەرلێوی فەرماندەیەکی سەرکەوت و لە جەنگێکی زۆر دژوار و لە یاری نێوان با پیر و کوڕەزا و کچەزا ئەچویت. لە دەنگیشدا گەر وجودت وەربگەڕێت بۆ سەردەنگ، تۆ لە توخمی دەنگی کەمان و خوڕەی ئاو و دەنگی دڵۆپی ئاو و دەنگی ماچ و دەنگی بولبول و دەنگی قاسپە قاسپی کەو ئەچی. لە چاوەڕوانی هاتن تا چرکە ساڵە و خولەک تەمەن، فەرشی سووریش بۆ هاتنت بێبەهایە، بۆ هاتنت بە خوێنی دڵ فەرشێکی سوورە نەخشێنم. پێش ناسینت مرۆڤ دۆستی من پیر بوو، وتەیەکم بۆ مرۆڤایەتی نەما بوو. تۆ مرۆڤبوونی منت مناڵ کردەوە، تۆ زمانی مرۆڤبوونت فێر کردمەوە، ئومێدت پێبەخشیمەوە. پێش هاتنت شەعر لە ناو مامردە بوو، تۆ هاتی زیندوت کردەوە. تۆ باران بووی بۆ شعری من، کانی بەهاری شعری منت بۆژاندەوە، کە تۆ هاتی پشکۆی دڵم گەشایەوە. پێش هاتنت مەزنیم لەسەر لێواری مەرگ بوو، کە تۆ هاتی نەدەکرا زیندوو نەبمەوە. لەبەر ئەوە ئەگەر توانام هەبوایە گوڵم فێری ئەوە ئەکرد کە تۆ هاتی سەری داخا، بارانم فێرەکرد لە ئاستی سەرتا نەبارێ و هەورم وەها ڕادەهێنا هەمیشە سێبەری تۆ بێ. فەرمانیشم بە خۆرە کرد نەگەرم بێ بتسووتێنێ، نەسار بێت تۆ سەرمات ببێ. ئەگەر بەدەستی من ئەبوو ڕووبارم ئەکرد بە ڕێگات، پەری دەریا بە هاوڕێت و ماسیەکانیش بە پولەکەی سەرجلەکەت. شەپۆلەکانم ئەکرد بە پێکەنینت، مانگم ئەکرد بە ئاوێنت، نەسیمیش بە باوەشێنت.
باڵن دەشت بە پاسەوانت ئەگەر دوور بوویت یان دەنگت نەگەیشتە گوێم تا هەتایە لە ناو دڵ و خەیاڵم دایت. گرنگ نییە تۆ دووری دیان نزیک، گرنگەوەیە تۆ خۆشەویستی ناو دڵ و خەیاڵی منیت، گرنگەوەیە تۆ عاشقی نەمری منیت. هەتا مابم لە ناو دڵ و خەیاڵمدا هەڵە دەگرم، هەمیشە لە خەیاڵی و ئێواراندا دەژیم، لەگەڵ هەنگاوەکانی خۆم هەنگاوەکانی تۆم ئەبژارد. هیوا خوازم تاوانبار بم بە عاشقی تۆ، خوش سزام باد لەسەر عاشقت، تا لەو دنیاش لە ناو فکر و خەیاڵ مابیت. من تۆم هەبی کە هەستی خۆم پێناسە کرد، زەریا شەرمی لە خۆی کرد، چونکە زانی وەستی پێ کرد، قومێکە لە چاوەستی من، کە باسی قوڵپی دڵم کرد، شەپۆلەکان خۆی ڕاگرت، کە گۆرانیم بۆ وتی شەو، ئاسمان شەرمی لە خۆی کرد، وەخت بوو خۆی بسووتێنێ، تا زوو بە زوو ڕۆژ بێتەوە، بە تیشکی ڕووناکی بێنێ. کە باسی ڕوخساری تۆم کرد، لە شعرێکی تەڕی خۆما، مانگ شەرم کرد، خێرا هەوریدا بە خۆیدا، کە باسی چاوی تۆشم کرد، هەر لەو شعرە نازدارمدا، ئەستێرەکان کوژانەوە شەرمیان کرد، تۆ هەبی و ئەوانیش هەبن. تەنها بە پێناسەیەک ئازیزەکەم جاوەرە و بێن، دەرگای دڵم بکەنەوە و گوڵ بڕژێتە سەرزەوی و بەرامەی تۆ لە دڵی مندا بۆن بکرێت. جاوەرە و بێن ئازیزەکەم، شعرەکانی من ببینن، هەموو کەسێ بوون و ژیانی خۆش ئەوێ کە تۆی تیابی. ئەگەر دیندارێک سەیری دڵم کە، فتوای کوشتنم زوو ئەدرێ، چونکە خۆشەویستی تۆ لەگەڵ کفر تێکەڵ بووە. ئێستا نەزەریان نەمانگ و ئەستێرە حەز بە چارەی من ناکەن، چونکە وجودی خۆیان لە شعرمدا هەست پێ ناکەن. منیش ئەڵێم جا ئەوان چین، گەر تۆم هەبی نازەنینم، ئەبێ ئەوان بە دڵتەنگی لە وجودی خۆشیان ڕاکەن. لەنگەر بگرم، حەز ئەەکەم باڵندەیەک بم بە ناو ئاسمان و گەردوونا بفڕم، حەز ئەەکەم مسڵمانێک بم لە ناو هەموو مزگەوتەکانە نوێژ بکەم، حەز ئەەکەم ڕێبوارێ بم لە هەموو کانیەکانی دنیا لێوم تەرکەم، حەز ئەەکەم هەموو کێو و دەشت و دارستان و شاخەکانی دنیا ببینم. بەڵام دوجار بێمەوە بۆ سلەیمانی، لە کۆڵانەکانی جارانە سەر بەمەوە لە مناڵیم، لاپەڕە زەرد هەڵگەڕاوەکانی قاقاکانم هەڵبەمەوە و زەردە بگرم، لە تەنیشتی کەسوکار و هاوڕێکانمە وەکو کەشتی لە دوای زریان لەنگەر بگرم، وەسێت بکەم بۆنەوەکەم و ڕێگەی ڕاست و ئەزمموی خۆمی فێر بکەم. دو هەناسەش لەسەر سنگی ئەو ئافرەتەی تەمەنێکە خۆشم ئەوێ هەڵبمشم. لە کۆتایی کتێبی بەفری ژێرپێتدا محەممەد هەڵۆیی دەڵێت کە زۆرت لێ ناکات شاعیر بیت، بۆ بەرامبەرەکەت شعر بنووسی، چونکە شاعیربوون بەهرەیە، خدا بە هەموو کەسی نەداوە، بەڵام ئەتوانی قسەی خۆش بۆ بەرامبەرەکەت بکەیت و گۆرانی بۆ بڵێیت و شعری شاعیرانی بۆ بخوێنیتەوە. ئاگادار بە، ئەوەی لە دەمی تۆ دێتە دەرەوە بۆ بەرامبەرەکەت بۆ تۆ ئەشمار دەکرێ، هەرچەندە لە بنەڕەتدا هی تۆش نەبێ. محەممەد هەڵۆیی 11 2018